نەخی دڵمانەوە نیگەرانین بە کۆچی دوایی هەواڵی تێگۆشەر مامجەلال سەرکردەی کۆماری عێراق سەرکردەی دیاری بزوتنەوەی ڕزگاری خوازی گەلی کوردستان مامجەلال جگەلەوەی پێشمەرگەیەکی کۆڵنەدەر و ماندوونە ناز بوو سەرکردەیەکی سیاسی و سەربازیش بوو هاوکات دیبلۆماتکارێکی زۆر گەورە بوو لەسەر ئاستی عێراق و ناوچەکە و مامجەلال لە بیر و باوەڕیە زۆر خۆڕاگر بوو ئەو مەبدەئیلی پیاداکرد کە مکوڕ بوو لەسەر مەبدەئەکانی بەڵام مرونەتی لە سیاسەتا هەبوو ئەمەش یەکێک بوو لە جیاوازی هەرە گەورەکانی مامجەلال لەگەڵ سەرکردەکانی ڕابردووی کورد و سەرکردەکانی ئێستاشا کە بە مرونەتەوە مامەڵی لەگەڵ بارودۆخی سیاسیە ئەکرد بەڵام لەسەر ئەساسیەکانی خۆی لای نەئەدا ئەوە سیفەت و ڕەوشتێکی زۆر گەورەی سیاسی بوو بەتایبەتی لە هەلومەرجی سیاسی ئاڵۆز و نەخوازراوی عێراق و کوردستاندا کە پێویستی بەو جۆرە سیاستکردنانە هەیە ئێمە بە ناوی سەرکردی حزبی شیووعی کوردستان و سەجەم لە ئەنگران و ئەندام و دۆستانمانوانێ ناڕەحەتی خۆمان و نیگەرانی خۆمان دەردەبڕین و هاوخەمین و بە پرسەی خۆمانی دەزانین.